بەرزان لە هاولێر پێشانگایکی تایبەت بە خستنەڕووی کەرەستە و پێداویستیەکانی خوێندکاران کراوەتەوە. پەیامنەریکێنن لەوەیە دەچمە لای پەیامنەریکێنن. ساڵح سڵاو لەبێ. زانیاریەکان لەو بارەوە چییە؟ ئامانجلاکردنەوەی پێشانگایە چییە؟ باش هەڵبەتە وەک دیارە نزیک دەبینەوە لە وەرزی نوێی خوێندن کە لێرە لە هۆڵی میدیا پێشنگایەکی تایبەت بە کەلوپەل و پێداویستیەکانی خوێندکارانی کە ئەوانەی کە دەست بە وەرزی نوێی خوێندن دەکەن لێرە پێشنگا کراوەتەوە کە لەژێر چاودێری وەزارەتی پەروەردە دەبێت. ئەگەر سەرپەرشتیاری ئەم پێشنگایەکە بێت ئێرەگەر تۆ لە تۆ پرسم ئێوە چەند ڕۆژ بەردەوام بن جیاوازی ئێوە لەگەڵ بازار چیە لە کە لێرە ئەم پێشنگاتان کردوتەوە؟ ئەمە 25 ڕۆژ بەردەوام دەبین. وەکو جیاوازیش مایمە هەدفمان وایە، ئەمە زمان وایە هەم قازانجی کەم وە خزمەتی زۆر بە قوتابیان وە کوالێتی بەرز و نرخی گونجاوە. 25 ڕۆژی بەردەوام دەبێت. نرخەکانی ئێوە لە چاو بازار چۆنێ؟ یعنی ئەگەر باس لۆ دەتوانین لە سەتابی سەتا سی داشکانمان لە کتتەبەکان کردووە بە تایبەت لە جلو بەرتوانم تا سەتا پنج تاشکانمان بۆ کرد. شتیان هەیە لێرەوە ئێمە کامن پێداویستەکان وە قوتابیان هەیە وەکو بە جلو بەرگە وەکو پێداویستەکانی قوتابیان بەگشتی هەیتمان. ئەگەر باس لەوە بکەیت بۆ نمونە یەکێ لەمانە ئەم شتانە بڵێ لە بازار بۆوەندە لە ئێوە ئێستا بچەنە کامیرەێ. ئەگەر بازار بە 50 لایمە پێسەە لەوانە بەسەگەرەوانە بە نخ بە 250 لایمە پێ بە هزار دەکان 200 دیانە لاموی تا بەگەشتی سە تابیستا 25مان داشکان بۆ کردووە. هاوڵاتیان چۆن دەتوانن سەردانتان بکەن؟ یعنی شوێنێکتان هەیە شوێنەکەتان یعنی هەر ئێرەیە کوێ شوێنمان خود لە قسەری چوان بە شوێنمان لێرە سارانە ئەمە لە هیچ چینەوەدان سێنەوە دەکەینەوە تا هیچی دابن ڕۆژان لە نوی بەیانی تا دوازە شەو کراوە دەبێت. باش ئەی ئەگەر لێرە کەلوپەلێکتان هەبوو یان پێداویستێک خوێندکاران پێویستیان هەبوو لێرە نرخەکەی زیاتر بوو یعنی لە بازار نرخەکەی کەمتر بوو ئەی بۆ ئەمە ئەگەر شتێکی وا هەبوو شتوانش نابێ یان بەس دەبێت تۆ سە کوالێتەکەی ئێمە بەس بە کوالێتەکەی ئەشتوانیت تۆ کوالێتەکان فەرقی هەیە لەگەوێت چۆن زۆر بەتوان چەند زۆر دەفەرمان هەیە لە کوالێتەکەت ماڵە وەکو لە کوالێت فەرق دەکە لە بازار بەس وەکوو هەمان کوالێت هەرزانتر لێر کن. ئەی وەزارەت چۆن سەرپەرشتانەکات؟ وەزارەتبورە هیچ کۆمپانایەکی تر لەگەڵ ئێوە لە کێبەرکێدان بۆ ئەوەی کەلوپەلەکان لەزگای ترلانی بکەنەوە بەس وەکو ئێمە لە لێرە ساران چادەمی سالەوە لێرەکەینەوە چواردەمی ساڵە. بەڵێ ئەگەر باس لۆ بکەیت ئەو وەزارەتی دارایی چ هاوکاریەکی ئێوە دەکات کە یعنی ئێوە ساڵانە یانی بە مزایدە ئەمە دەبنەوە یان چۆنەوە؟ نان نەخێ وەکو مزایدە نییە من وەکو وەسەر بۆ ئازە بخۆم دەیکەم وەکو مزایدە نییە بێ دەیکەینەوە هەنی بەزان وەکو هەسان کاریمان لۆ دەکەم وەکو دابینکردنی هۆلووانە دەستەکان خۆش بێت. بەڵێ وەک دیارەکە ئەم پێشانگایە یعنی سرجەم کەلوپەلەکان کە بڵێ هەر لە پێداویستی نووسین و خوێندنەوە و جلوبەرگی شتانانە جلوبەرگیشەوە وابرییاە کەمێکی تریش وەزیری پەروەردە خودی خۆی لێرە بێت کە سەرپەرشتی ئەم پێشانگایە دەکات کە ئەم پێشانگایە جیاوازەکەی ئەوەیە کە نرخەکان لەگەڵ بازار بە شێوەیەکی باشوەکە خۆی ئاماژە پێ دەکرێت یعنی نرخەکان جیاوازن ئەگەر کەلوپەلێک لە بازار بە 750 لێرە بە 500 یعنی ئەمە دەرفەتێکی باشە بۆ ئەو خاون خوێندکارانی کە بڵی خوێندکارەکان لە وەرزی نوێی خوێندن دەچنا بەر خوێندن لێ بێن لێرە کەلوپەلەکانی خۆیان دابی بکەن. بەڵێ سپاس ساڵە هەرکی پێم نەریکێنن لە هەولێر.